Çî hey gewre ye, çî hey gewre ye li nav partî min nedît ew qondir bî. Eger Mesûd Barzanî ye, eger Mesrûr Barzanî ye, eger nêçîrwaneke ye, eger çî heye ew qondir e. Mesûd û ew qondir e. Mesrûr û ew qondir e. Û eşyeke a ew qondira me, ew qondir a ew. Dêla dê. Piyawnen got, şeref weye, exlaq weye. Bêşereftirîn aîle li dinyayê dirust kiray ew Mesûd û kurê wî ne. ئەمەیان ئۆنەر ڕەشید ئاغا تەسمیل بووم و بە پەلە تەسمیلی پارتی دیموکراتی کوردستان بووم و پێشڕەوی کورد پارتیە سەرۆکمان بارزانیە. مەسعود و ئەو قوندڕ. مەسرور و ئەو قوندڕ. بارزان و هەموو دنیا ئەنگۆ زۆر غەلەت تێگەیشت بوون خۆم بە خۆم دەزانم لە چۆ بوومە سلێمانیێ خۆم بە خۆم دەزانم لە چۆ بوومە سلێمانیێ. وەڵا باشم سەر سەرا سەر چاو. ئەو هەواڵە چیە بڵاو بویتەوە گەڕایتەوە ناو ئەو هەواڵە درستە وا بەڵام سەی دونێ لە ناو دزە پیرۆی خاوە لە من وەرگر عایلەی خۆشم دەگە دابوو و خێزانا خۆم دەگە دابوو مندارم دەگە دابوو 175 دەفتەر قاوە لێ وەرگرتم کێ؟ وەڵاهی گوتم کێ لە تو وا وەرگرت؟ بەڵام سەی کێ؟ وا بەڵام سەی 175 وەها دەفتەر لوای. و لوای ئا ئا سەبەب دوای دونێ کا دوای دونێ ئەو کابرایەشی کوشت. کێ؟ ئەو کابرای ئەوەی شریکی ئیماراتکانی کوردەی. پالتۆخانەیە، مخەدەر خۆرخانەیە، گەوادخانەیە، هەر بازار قوڵ وەڵڵا هەتا لە دەستیان خەڵاس بوو. هەر کابرا لە ناو قەومێ خۆ لە جادەی بکوژرێ زۆر لەوانە پیاوتر و باشترە. ئەچمە ئەچم با مەسعود بارزانی با با ئەم بکوژی با هەر شتێکی لەم بکا خۆ لە ناو قەومێ خۆمە خۆ خزمێ خۆمە خۆ دەست لە ناموسە عالەمێ نادەم. ئێ باشە. ئەوانە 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 ئەوە بافڵ معەدەلی سەرخۆشە. 24 سەعات مخەدەر خۆرە کورە دوونێ ئاکام ئاکام وەهابی کوشت ها حەزەکەم بزانی ئەمن دانیشتبووم کە پەیدانی ئاکامیان دانا کە ئاکامیان کوشت 50,000 ئیزاعەی چاوەڕێم نەکا. ئاکامی هین ئاکامی دژە ئاکاری کۆماندۆی. کۆماندۆ. ئا ئا ئەوەتەی ڤیدیۆی خۆم هەیە لۆت بنێرم وەهابی چ لە من کردوونێ. وەڵای بنێرە بنێرە چیە چی چی دەویستە تو وەهاب؟ لەسەر پارەی بوو مەکەی. پارەی چی؟ لەسەر لەسەر ئاوێ عەین ئەسەدی بوو. ئەها. ئاوێ عەین ئەسەدن گرتیتۆ ئەمن لە خۆم گرتۆ هاتە ناوێ گۆتی دەبی ئیلا دەگەین بکەیە شریک سایەقەی خۆی ناناوی شاهانە کردیە شریک ئێ. دوایێ دوای هەستا ئەوهای کرد. ئەی بافل ئاگای لێ نەبوو؟ کورە چ بافڵ هەیە؟ بافڵە بەس ئاگای لە مخەدەراتیە چ بافڵ هەیە؟ یانی ئەو دەسەڵاتی زۆرترە. کورە با چ بافڵ نیە بە ئەوە خاوەی لە خەلکی وەرەگرن لۆ بافڵی بافڵ چ ئەمەلی پێ نەمایە ئێ هەموو چیتان حازرە ئێ بێنا شێخ لاوڕ بێت ئەوان دەڕۆن. ئەنی ئێستا لە هەولێری ئێستا لە هەولێری. من ئێستا لە خزمەت جەنابی سەرۆکدام بمگری بمکوژی زۆر لەوانە باشترە خۆ مخەدەراتی ناخۆن خۆ کورە دونێ قەول بوو مەزلوم کۆبانێ بکوژی ئەو خەبەری دا مەزلوم کۆبان کارزان خەبەری دا مەزلوم کۆبانێ بکوژی. ئێ باشە ئەم شتانە تازە زانی یان کە لەوێ بووت دەتزانی؟ ناوەڵا دەمزانی بەس دەستیان دەمن نەدا بەس دونێ دەستیان دەمن دا عایلەم دەگەدا بوو هەر ئەگەر ئەوان شەڕەفیان هەبا ئەخلاقیان هەبا ئێ خێزانا خۆم دەگەدا بوو هەردوو مندارێ خۆم دەگەدا بوون. ئەها لە تویان دا. نا نا من دەبانجم دەنا دەوێ وەهابین هەر ئێ ئەمن لێی چ پێش گۆتم مدیر شاهان شتەکی وەی کردیە گۆتی ڕاوەستا من دێمەوێ چۆم هەتا هاتەوێ هەتا هاتەوێ وەکی هاتەوێ من لە کن دوای بێ شەڕەفەکەی دانیشتبووم دوای توندی کرد زیادی توند کرد سەیارەکم دایە قبولی نەکرد سۆناتای سلڤەرم دایە قبولی نەکرد ڕانج ڕۆڤەرەکشم دایە قبولی نەکرد ئاخیری وەنەوشەکە عادیم دایە ئەو جارێ خۆیان کڕ کرد ئێ گۆتیان با ئیستا وەهاب بێ وەڵا زۆر پێ نەچوو بە وەهاب هات وەڵا وەهاب هات وەهاب هەڵمەت چەمچەمالی دەگە داو وەڵا میش ئەو گۆتم کاکە تازە من بازێ خۆم هەدا لۆ چ ئەمن قسە دەگەوەی بکەم با من خوا حافز وەڵا زۆر پێ نەچوو ئێ ئەمن سواری سەیارێ بووم دەرێت من بڕۆ با وەهاب نەتبینی وتم لۆ ئەم 24 سەعات دەگە وەهابی لۆ وەهاب ئەمن نەبینی وەڵا یەک لە من یەک لەوی ئەمیش ئێ شەقەکم لە مستەفای دام لازم مستەفای. وەڵا ئیدی ئەویش ڕاکیشا دەبانجێ گوتم ئەگە پیاوێ تەقی. وەڵا من من خۆ من لەو سەری دنیایە دێمەوە من خیبرەی سیلاح ڕاکیشانێم هەیە. وەڵا ئەمیش چۆن گوتم مدیر ئەوە چیەوە نەی دەرکات ڕەعی ناکردو دەرکات ڕەعی وەشی زانی ئەمن عەسابم دەگەوی هادا هەر دەرکات ڕەعی کردو ڕاست دەبانجە دەم لێ دەدەوینە گوتم یەڵا یەڵا و قۆتەی سەحب کۆ. وەڵا خێزانامیش ڕا 75ی دەرینا بە سەرێ لۆ ئەیوەنا. وەڵا لە ناوی وای بۆ ڕۆژا قیامەت. کە بۆ ڕۆژا بۆ ڕۆژا قیامەت و ئیدی ئەمە دەرچووین. تازە تەلەفۆنیە کە دەرێ وەرەوە چ دەوێ لە دنیای لۆتەکەم گوتم بە ناموسم هەرچی کردیتت لەو دنیای دەبی لێت کەش بکەم گەواد کوڕی گەواد ئەتو زەلامی بێ ئەخلاق بێ شەڕەف ئەتو پڕەدەیە پڕەدەیە عایلەی مە بەس بچیت با بچی یان ئەو ڤیدیۆم ئێستا ڤیدیۆ با بەس بکەمە مەسیفی ئێستا ڤیدیۆی براوەکەمەوە تەماشیان لە مندارێ مە کردیە تەماشە مندارێک کچکە هەموو دەخوارێ وەردران بەس من یەک جێی ساخم نەمایە. ڕاستە؟ ئەرێ بەخوای. ئەرێ وەڵا. ئەی ئەی هاوکار جاف ئەوەی لە هەولێر تێڕۆر کرا دەستی کێی لەگەڵ بوو دەستی کێ بەڕێی تو؟ وەڵا وەڵا زوندور و خۆرە ئەتوو من میمان دیمە بەس هەتا لە دیوخانەی ئەو خەرک زۆر لێرەیە هاتیمە دەرێ بەس هەتا لە دیوخانەی ئیسراحەتەکەم بێزار قسە دەکات. ئەێ باش باشە باش باشە.